بەناوی خوای گەورەو میرەبان ئایززانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی دەرەوەی یاریگا دێمە لای ئێوەی بەڕێز. ئایززانم لەم بەرنامەیەدا پاش کۆتایهاتنی یارەکانی چوارگۆشەی زێڕینی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا هەروەها یاریەکانی چوارگۆشەی زێڕینی خولی ئەوروپی یۆرۆلیگ باسکردنی تەواومان دەبێت لەسەر ئەم باسە لەگەڵ بەکارهێنانی video assistant کە بە تایبەتی باس دەکرێت، ئێستا لەلایەن یانەکانەوە داوا دەکرێت کە ڤار بە تایبەتی بەکاربهێنرێت لە یاریەکانە و بڕیاریشە وەرزی ئەمساڵ کۆتا وەرزی زۆربەی پاڵەوانێتیەکان بێ کە بێ سیستمی ڤیدیۆی ڤار بەڕێوەبچێ و دواتر بەکاردێنرێ. بۆ قسەکردن لەسەر ئەو تەوەرانەی ئەمڕۆ میوانداری هاوڕێی بەڕێزمان دارا جەلالمان کردوە داوەری پلەیەکی کوردستان و عێراق. دارا گیان جارێک تر سوپاسی ئامادەبوونی ئەکەم. زۆر سپاس. دارا پێش ئەوەی یعنی ئەوەی کە زۆر بە تایبەتی دوای ئەمەوێ قسەی لەسەر بکەمەوانێ سیستمی ڤارە کە زۆر بە تایبەتی ئەمەوێ لەسەری بۆسم، بەڵام سەرەتا بۆچوونێکی تۆ وەربگرم لەگەڵ کۆتایی هاتنی وەرزەکانە، یعنی بە درێژایی ئەمساڵ ئەتوانم بڵێم لە چەند بەرنامەیەک تۆش یەکێک بووی لەوانەی کە لەگەڵما بووی لە باسکردنی یارەکانی چامپیۆنزلیگ و قۆناغ بە قۆناغەکانی چامپیۆنزلیگ. ئێستا چامپیۆنزلیگ گەیشتۆتە یانی وەستانی کۆتایی کە ئەویش تەنها یاری کۆتایی ماوە ئەنجام بدرێ بە هەمان شێوە یۆرۆلیگیش. بەڵام ئەگەر من چامپیۆنزلیگەکە بۆ دەست پێ بکەم، یۆرگن کلۆپ لە لێدوانێکی ئەمڕۆیا بۆ دەست پێکاڵێ ئێمە سەرەتای وەرز ئامانجمان نەبووە بگەینە یاری کۆتایی چامپیۆنزلیگ، بەڵام ئێستا گەیشتوینەتە ئەوێ. ئەو دوو تیپەی کە گەیشتوونەتە یاری کۆتایی چامپیۆنزلیگ با بزانین چ تیپێکیان چاوەڕێ بوون کە ئەم وەرزە بگەنە کۆتایی چامپیۆنزلیگ و یاخود ئەنجامەکانی ئەمساڵی چامپیۆنزلیگ چۆن هەڵەسەنگێنی؟ بەڵێ، پێشەکی بە ناوی خوای گەورە، سپاس بۆ ئەم دەرفەتە کاک محمد. ئەگەر باسی عامی خولی یانە پاڵەوانەکان کەین لەم ساڵدا، ئەتوانم بڵێم گۆڕانکارییەکی زۆری بەسەردا هاتووە لە ڕووی چیەوە؟ یانی کۆمەڵێ شتی چاوەڕوان نەکراوی تێدا ڕووی داوە، کۆمەڵێ نەتایجی چاوەڕوان نەکراو، کۆمەڵێ فرقە کە گەیشتوون بە قۆناغی چوارگۆشەی زێڕین یاخود قۆناغی هەشت و قۆناغی چوارگۆشەی زێڕین و حەتا قۆناغی یاری کۆتاییش، یانی بەدەر لە یانەی ڕیاڵ مەدرید. وەکو زۆربەی پێشبینیەکان لە بیدایەتی ساڵ و یانی بەو شێوازە چاوەڕێیان ئەوەیان ناکرد کە هەردوو یانەی لە چوارگۆشەی زێڕینە یانەکانی ڕۆما و یانەکانی بۆ منە بایرن میونخ و ڕیاڵ مەدرید و ئەمانە بگەنە قۆناغی چوارگۆشەی زێڕین. بە عەکسەوە زۆربەی بۆچوونەکان و قسەکان لەسەرەوە بوون کە یانەکانی وەکو بەرشەلۆنە و وەکو یانەی مانچستەر سیتی و مانچستەر یونایتد و ئەمانە بگەنەوە قۆناغانە. بە حوکمی چی ئەم یانانە کۆمەڵێ بۆندی گرانبەهایان کردووە هەر لە ڕاهێنەرەوە بیگرە هەتا هەر لە یاریزانی گرانبەها و یاریزانی بە ئەزموون و یانی بڕێکی زۆر پارە و پارە و مەسەفاتێکیان زۆر سەرف کردووە. مەبەستیشان لە چی بووە؟ لە خولی ناوخۆی وڵاتەکانی خۆیان نەبوو ئەو مەسەفەی کە کردویانە، بەڵکو بۆچی تموحیان خولیانە پاڵەوانەکانی ئەوروپا بوو. بەڵام ئەوە خۆی زۆر جاریش ئەو شتانە نابێ بە مەرجی سەرەکی بۆ گەیشتن بە قۆناغی کۆتایی یانە پاڵەوانەکانی ئەوروپا، بەڵکو چی ئەو 90 دەقەی کە یاری تێدا ئەکرێ یاخود ئەو ئەزموونی کە ئەو یاریزانانە هەیەنە، یاخود کۆمەڵێ شت هەیە کە زۆر جار ئێستا بۆتە بە عادە ئەگەر چانسی ئەو فرقەیە لەو 90 دەقەیە هەبێت لە ڕووی یاریکردنەوە، لە ڕووی ئەدایانەوە، لە ڕووی تەعامولیان لەگەڵ حەکەمە یاخود حەکەم بەرامبەر فرقەکە، ئاستیان چووبێ بگاتە یاری کۆتایی. ئەگەر مەبەستێ هەردوو فرقەکەی فیناڵ بێ یانەی ڕیاڵ مەدرید، ئەتوانم بڵێم شتێک ئەوە نەبوو بڵێ چاوەڕوان نەکراوە بۆ یانەی ڕیاڵ مەدرید. بە حوکمی چی یانەی ڕیاڵ مەدرید لە وەرزی پاریشا ئەو ڕەقەمەشی تێشکان کە یان دوو فرقە ناتوانێت دوو ساڵ لەسەر یەک خولیانە پاڵەوانەکانی ئەوروپا بەرێ ینی بەدەست بێنێ. ئێستا ئێمە زۆر جار کاک محەممەد ئەو کۆمەڵە شت هەیە لە مێژوودا ڕووی یاوە، لە پێشدا هەبووە بووە بە واقع، بەڵام وردە وردە کە سێرەکەین ئەو شتانە هەر تەنها وەکو مێژوویەک باسی لێکرێ، ئینا وەکو عەمەلی وا نییە. بۆ نموونە پێشتر ئەیان وت هیچ فرقەیەکی هیچ هەڵبژاردەیەکی ئەوروپا ناتوانێت لە خاکی ئەمریکای لاتینا ببێتە پاڵەوانی مۆندیال یاخود لەوێ بباتەوە. بینیمان هەڵبژاردەی ئەڵمانیا بە پێچەوانەی هەموو بۆچوونەکان لە ناو خاکی بەرازیلدا لە بەرازیل و ئەرجەنتینیشی بردەوە بۆ پاڵەوان. ئەمە وەکو نمونەیە. بینیمان یانەی ڕیاڵ مەدریدیش وەرزی پار بۆ دووەم ساڵ لەسەر یەک خولیانە پاڵەوانەکانی ئەوروپای بەدەستهێنا، بۆ هاتریکیشی کرد لە گەیشتن بە یاری کۆتایی خولیانە پاڵەوانەکانی ئەوروپا. بەڵام بۆ لیڤەرپوڵ ئەتوانم بڵێم تموحی یاریزانەکان و ڕۆحێتی یاریزانەکانی لیڤەرپوڵ و لەگەڵ حەزی کڵۆپ و تەعامولی لەگەڵ یاریزان محەمەد سەلاح بە تایبەتی ئەگەر بیگری ئەتوانم بڵێم پاشان لە تیر و پشکەکەیشا تا ڕادەیەک لە مەساڵحی بی لە مەساڵحی بوو یاریەکان. لەگەڵ ئەوەیشا ئەدایکی باشیشی پێشەر کردووە، چونکە بۆچی بیدایەت ئەم فرقەیە وازی لە خولی چۆنەڵی لە خولی ناوخۆی پریمەرلیگ هێنا، خۆی یەکلایی کردو بۆ خولیانە پاڵەوەکانی. ئەوروپا کە ئەمەش زۆر جار هەر وەکو یانەی ڕیال مەدریدیش بە هەمان شێوە یانی لە چەند هەفتەیەک تان لە جامیش بەڵێ یانی یانی ڕیال مەدرید هەر زووش چۆن ئەڵێ ماڵاوی لە خولی ئیسپانی و لە سەر خول لە جامی شاش کرد بە حوکمی چی ئەوەش بوو بە شتێک کە ئەمساڵ وای لێ وەکو بوتمان چوار فرقەکەی هەرێکە لە خولەکانی ئیتاڵیا و ئەڵمانیا و ئیسپانیا گرتەرا یەکەم دووەم تا چوارەمیش ڕاستەخۆ سەرکەون بۆ خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا تەنها کە زانیان لە بەدەستهێنانی خولی ناوخۆی وڵاتەکەیان یەکلایی بوونەتەوانە بینیمان بە حەزێکی ترەوانێ خولی یانە پاڵەوانەکانی ئەوروپامان بینی. یانە ئەگەر سێ یانەی ڕیاڵ مەدرید کەی لە زوبەی یانە ناوخۆیەکانەوە ئاستێکی لاواز، نەتایجێکی زۆر خراپ، یانی لە چەندین فرقەی زۆر لاواز ئەدۆڕا، تووشی شکست هاو، تووشی یەکسانبوونە هاو بە هەمان شێوە. بەڵام کە سەیرمان کرد لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بەرامبەر هەموو ڕکابەرە بەهێزەکان، بەرامبەر هەموو یانە گەورەکان توانی بە تەعامولی دانسقەیی زیدان و یاریزانەکان توانیان تەعامول لەگەڵ هەموو بەربەستە گەورەکان بکەن و بگەنە یاری کۆتایی. زۆر باشە. ئازیزانم وەک ئاگادارن لە یاری گەڕانەوە کە لە یاریگای سانتیاگۆ بەرنابیۆ یانەی ڕیاڵ مەدرید میوانداری لە یانەی بایرن میونخ کرد، یارەکە بە یەکسانبوون بە دوو گۆڵ کۆتایی هات کە ئەنجامی یاری چوون ڕیاڵ مەدرید بە سوود وەرگرتن لە ئەنجامی ئەو یاریە توانی سەرکەوتن بۆ قۆناغی بۆ یاری کۆتایی مسۆگەر بکات کە لە نێو یاریگای بایرن میونخ بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک سەرکەوتنی تۆمار کردبوو. ئەوەی پرسیار بێ یەک بیکەم لە یاری گەڕانەوە یانی ئەم تیپانە بە تایبەتی چ ڕیاڵ مەدرید چ بایرن میونخ یعنی دوو ساڵە کە ڕوبەڕوو یەکەبنەوە نە ئەم گوێ بە یاریگای ئەوە نە ئەو بە گوێ بە یاریگای ئەوە یعنی ئەوەی دەبینین جیاوازی لە ڕوبەڕبوونەوەی ئەم دویانەیە لە هەردوو ساڵەکەەوە بەدی کراوە یعنی هەردوو ساڵەکە 2-1 بایرن میونخ لەو لا براوە بوو دوای لە یاری گەڕانەوە بایرن 2-1 براوە بوو لە کاتی یاسایی دوای بینیمان یارەکە بوو بە 4-2 دوای چەند حاڵەتێ ڕوویا لەو یاریە ئەم یاریەش عەینەن شێوە یانی ڕیاڵ مەدرید لەو لا براوە بوو بەڵام لەو لا 2-1 بوون کە حاڵەتەکە بایرن نزیک بوو لەوەی کە سەرکەوتنیش بێنێ ئەگەر باس لە کۆی هەردوو یارەکە بکەی یانی ئەوەی کە هەمووی باسەکرێ بەوەی کە بە کۆی هەردوو یارەکە بایرن ئاستی باشتر بوو لە ڕیاڵ مەدرید بەڵام بایرن نەیتوانی بلیتی سەرکەوتن بۆ یاری کۆتایی ببڕێت، پێت وایە چ هۆکارێک رێگری کرد لەبەردەم بایرن میونیخ بۆی نەگاتە یاری کۆتایی بەتایبەت کە تیپەکە لە بارودۆخێکی ئەمنابوو نازناوی خولی ئەڵمانی یەکلابکردبووەوە جێگەشتبوو بە یاری کۆتایی جامی ئەڵمانیا؟ بەڵێ کاک محمد خۆی ڕووبەڕووبوونەوەی یاری بایرن میونخ و یانەی ڕیاڵ مەدرید ڕووبەڕووبوونەوەیەکی گەورەیە، مێژینەیەکی زۆر زۆریشان هەیە لەگەڵ یەکا. واتە ئەوەی کە تۆ جەنابت باسی کرد بۆ ئەم لە یاریگای خەسمە براوە بۆ ئەمیشان لە یاریگای خەسمە تا ڕادەی ئاستی باش بووە تەعادول بووە، ئەمە بۆچی؟ ئەمە تەعامولی یانە گەورەکان پیشانەیە کە ئەزموونێکی زۆریان هەیە، مێژوویەکی گەورەیان هەیە، چەندین جار ڕووبەڕووبوونەوەی زۆر لەوە گەورەتر بوونەتەوە، لە یاری زۆر بەهێز و گەورەتریشە، بۆیە بەلایان و تا ڕادەیەک ئاسایی بۆتەوە ئەو ڕووبەڕووبوونەوە لە هەر یاریگایە بێ، لەبەرچی ئەوان حەق بە یاری خۆیان ئەیەن و ئیش لەسەر ئەو نەتایجەی کە پێویستیانە ئیش لەسەر ئەوە ئەکەن. ئەگەر بە عام ئەمساڵ یانەی بایرن میونخ ببینین وەکو بە هەمان شێوە وەکو یانەکانی وەکو مانچستەر سیتی وەکو ئەتوانم بڵێم مانچستەر یونایتد تا ڕادەیەکیش بەرشەلۆنە هەموو مەبەستێکیان ئەمساڵ لەسەر خولی یانە پاڵەوانەکان بوو. هەر لە دوورخستنەوەی ئەنجیلۆتی و دوورخستنەوەی ئەو ڕاهێنەرانەی پێشووتریش و هێنانی هاینکس بۆ دووبارە گەڕانەوەی بۆ یانەی بایرن میونخ مەبەستی چی تەنها بەدەستهێنانی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بوو لەبەرەی چەند ساڵێکە بایرن میونخیش دوورە لەو نازناوە گەورەیە بەڵام بینیمان کە ئەمساڵ کۆمەڵێ شت هەیە کاک محەممەد کە تۆ فیرقەیەک ئەبێتە پاڵەوان ئەبێ کۆمەڵێ شت هەیە چانسی تێدا بێت چانسەکە لە ڕووی چیۆڵێن ئەگە زۆر جار تۆ لە تیر و پشکەکانە کەم فرقەیە ئەبێتە پاڵەوان کۆمەڵێ شت هەیە لە مەسڵەحەتیە بێ هەم لە تیر و پشکە هەم لە بوونی بۆ فرقەی کە بەرامبەر ئەو تیپەی لە بەرامبەر یاریەکە ساڵ تیر و پشک لە بەرژەوەندی بوو. ئاخ لە مەبەستم ئەوەیە پاشان ئەو تیپێک کە بەرامبەری ڕوبەڕووی ئەبیتەوانێ یاریزان چەند لەواسی چەند یاریزانێکی باشە بێ لەو یاریەدا یاخود لەو دوو یاریەدا تووشی پێکان بێ نەتوانێ ئامادە بێ. ئەمە زۆر جار چۆنی زۆر جار لە مەسڵەحەتی تیپی خەسمە بێ پاشان لە هەموو سەرو هەموویشانەوە زۆر جار هەڵە زەقەکانی ناوبژیوان لە مەساڵحی ئەو فرقەیەکە بێ هەنێ جار لە مەساڵح دەبێ هەنێ جار لە زدێ بێ زۆر جار کاڵم ئەم شتانە لە مەسڵەحەتی فرقەیەک بوو ئەو فرقەیە ئەگاتە یاری کۆتایی ئەمە بۆ یانەی ریال مەدرید ئەتوانم بڵێم تا ڕادەیەک هەقە ڕاستە خۆی ئاستی باشی پێشکەش کردووە چونکە تووشی ڕووبەڕووبوونەی چەندین گەورە بووە ئەگەر لە مەرحەلاتی سودوا بینیمان لە مەجموعەیەکی زۆر قورسا بوو لەگەڵ هەریەکە لە تۆتنهام و دۆرتمۆنە بە پلەی دووەم سەرکەوت تەنانەت یانەی تۆتنهام چوار خاڵی لە ریال مەدرید ستەن بەڵام. وردە وردە عەقڵانە تەعامولی ئەکرد لەگەڵ قۆناغێ بۆ قۆناغەکانی تر، واتە تەعامولی زیدان و یاریزانەکان لە قۆناغی 32 جیاوازتر بوو لە قۆناغی 84. بۆچی؟ ئەگەر لە قۆناغی 32 تۆ تاڕادەی ئاستی وەک پێویست نەبێ ئەتوانی لە یاریەکی ترا لە چەندین یاریە ترا شەش یاریەکەی تۆ توانی قەرەبووی کەیتەوە، بەڵام لە یاریەکانی داهاتووە بە دوو یاریە تۆ ناتوانی بە ئاسانی قەرەبووی کەیت. بیرمان لە قۆناغی 16 بەرامبەر پاریس سان جێرمان یاری کرد بە هەقی خۆی و بە مستەوای خۆی بە ئاست و بە نەتیجەش لە هەردوو یاریگا توانی سەرکەوتن بەدەست بێنێ بە ئاستێکی باشیشەوە، بەڵام لەگەڵ ئەویشا بینیمان یانەی پاریس سان جێرمان ڕووبەڕووی کۆمەڵێک گیروگرفت بۆ ئەوانێ کەم خیبرەی ئەزموونەکانی پاریس سان جیرمان کە چەند هەلێکی یان زۆریان لەدەستا و پاشان پێکانەکەی نیمار کە کاردانەوەی دەروونی بەسەر یاریزانەکان و پاریس سان جێرمان هەبوو. پاشان بینیمان دوای ئەو ڕووبەڕووی یانەی یوڤانتس بیەوە ئەتوانم بڵێم ڕیال مەدرید ئیشی خۆی لە یاریگای یەکەمی یوڤانتسا کرد کە توانی بە سێ گۆڵ لە یانەی یوڤانتس کا لە ساحەی لە یاریگای تۆرینۆی تایبەت بە یانەی یوڤانتس، بەڵام لە یاری گەڕانەوەیدا ئەتوانم بڵێم ئاستی ڕیال مەدرید لەم سێ یاریی پێشوودا هەست یاریەکەی ئاستی پێویست نەبووە لە هەست یاریەکەیە وەکو بە عام پێشبینی باسی ئەویان لێکردووە چۆڵی شایانی ئەوە نەبووە کە ئەو یاریە تێپەڕێ، بەڵکو بینیمان لە یاری گەڕانەوەی بەرامبەر یوڤانسا یوڤانتس بە عەزمێکی تر و بە یوڤانسێکی تر و ئەتوان بڵێم بە یوڤانسەکەی سەردەمی ئیبراهیمۆڤیچ و نیدڤید و کامێرانێزی و تریزیگی بینیمان یوڤانتس بۆچی لە ناو یاریگای سانتیاگۆ بێرنابۆیە لە ئەرکێکی زۆر قورسدا توانیان لە 90 دەقەیا سێ گۆڵ تۆمار کەن کە چانسیشی ئەوەی هەبوو کە بگاتە قۆناغی چۆن ڵێ چارەک بە چارەک و ئەوانە یاخود پێش سەریش کەوێ بۆ قۆناغی کۆتایی تر لە دوا خولەکەکانە بینیمان بە کەم ئەزموونی یاریزان و ناوبژیوان کە پەنالتیەکی لێدا ریال مەدریدیش ئەوەشی تێپەڕان، بەڵام لە یانی بایرن مونخە بە هەمان شێوە من ئەڵێم بایرن مونخ چون وەکو یوڤانتس و بایرن مونخ باجی یاری یەکەمە ئەیدەن کە لە دواییە کۆمەڵێ شت ئەهێننەوانێ وەکو بڵێ ئاستی هەڵەی ناوبژیوان و کەواریدی ئەو شتانە، بەڵام لە سەروی هەموویانەوە چونکە یاری خولی یانە پاڵەوانەکان ئەوروپا کاک محەمەد دوو جێمە تۆ بڵێ ئەو توانای و ئەو نەتایجەی کە هەتە بەسەر هەردوو یانەکەیا دابەشی کەی نەک وەکو بۆ یانەکانی وەکو بەرشەلۆنە و وەکو یانەی ڕۆما بینیمان بەرشەلۆنە لەگەڵ ڕۆما یاری یەکەم 4-1 بردیەوە یانی نەیتوانی ئەو توانای کە هەیەتی ئەو ئاستەی کە هەیەتی بەسەر هەردوو یاریەکەیا دابەشی کە تەنها لە یاری یەکەما بینیمان 4-1 بردیەوە لە یاری دووەما نەیتوانی بە ئاستێکی زۆر خراپەوە تووشی ئیزافەتەن بۆ شکست قسەی تۆ یانی وەرزی ڕابردوو ڕێک ئەو حاڵەتە یانی ئەوەی باست کرد یاری یەکەم زۆر گرنگە کە تۆ بتوانی ئەنجامی تیا بینی ڕیاڵ مەدرید لە وەرزی ڕابردوو لە ڕووبەڕووبوونەوەی بایرن مونیخ لە ناو ئەلیانز ئەرینا پەنارتییەک لەسەر کارفاخاڵ ئەگیرێ تۆپەکە بەر شانێک ئەبێ بە لێدانی سزا ڤیداڵ ئەو پەنارتییە ئەفەوتێنێ بەڵام ڕیاڵ ئەو یارییە باتەوە دوایی یانی مەجالەکان ئەوەی کە تۆ باست کرد 100% بەسەر چامپیۆنزلیگا تەتبیق ئەبێ. کاک محمد زۆر شت هەیە ئێستا ئێمە زۆر جار ئێستا بووە بە ئەم هەڵەی ناوبژیوان و ئەمانە مەبەستم بۆی نەچمە سەر تەوەرەکە بە ڕەسمی بەڵام هەر وەکو تێکەڵکردن بەسەر بابەتەکەمان و مستەوای فرقەکان و زۆر جار هەڵەی ناوبژیوان بووەتە بە شتێک کاڵێ فڵان بۆ منە ڕیاڵ مەدرید بایرن مونیخ بەرشەلۆنە بە ئاست بە هەڵەی ناوبژیوان ئەگەر لە یاری کۆتا یاخود نەتایج بەدەستێنن من ئەڵێم هەڵەی ناوبژیوان کاک محمد دابەش کراوە. جارێ لە مەسلحەتە جارێ لە دشتە بەڵام جای وایە ئەو یانەیە کە لە مەسلحەتی زوو هەلەکە ئەقۆسێتەوە وەکو ئەو نمونەی تۆ باسی کرد یانی ریال مەدرید پار بەرامبەر بایرن میونخ یاری کرد لە یاری یەکەمە لە شەوتی یەکەمە گۆڵێ لە دوا بوو لە خولێکی 44 پەناتیک بۆ دروست دەبێت هیچ پەناتی نییە ڤیدا پەناتەکە ئەفەوتێنێ تۆ هەلەو لە دەستدا بایرن میونخ بۆ چانسی گەڕان بۆ یاری بۆ یانی ریال مەدرید لە شەوتی دووەمە توانی دوو گۆڵ کات و سەرکەوێ بە هەمان شێوە لە یاریگای دووەم لەم ساڵیشا ئەین چەند فرسەیەک چەند هەڵەیەک بۆ یانەکانی تر دروست بوو بۆی ریال مەدریدیش دروست بوو بەڵام ریال مەدرید هەلەکەی قۆستەوە ئیسفادەی لەو هەڵەی ناوبژیوان کرد و گەیشتەوە بەڵام یانەکانی تر چۆن هەڵەی ئیسفادەیان لەوە نەکرد ئەبینین چەندین یانە ئەمساڵ بۆ منە دوێ شەو لە یاریەکەی پێشوو یانەی لیڤەرپوڵ و ڕۆما بینیمان ئەبینین سێیەکی چەندین هەڵەکان دابەش کراوە بۆ هەردوولا بۆ هەم بۆ لیڤەرپوڵیش هەم بۆ ڕۆما سێکەی دوو پەنا بۆ منە دوو پەناتی بۆ یانەی ڕۆما هەژمار نەکراوە، بەڵام سێکەی لەو لاوە یانەی ڕۆما دزیکۆ گۆڵێکی ئۆفساید دەکا لە خولێکی کۆتاییدا پەناتیی بۆ گیرێ پەناتی نییە. ئەمە ئەوە نییە کە بڵێی ئیش کراوە بایرن مونیخ سەرکەوێ یاخود ڕۆما سەرکەوێ، ئەمە ئەوەی هەڵەکان دابەش کراون بۆ هەموو فرقەکان بوونی بەڵام هەڵەی ئەوەی کە باشتر ئا بەڵام بیقۆزێتەوە. کێ هەڵە هەڵ ئیسفادە لە هەڵەکان ئەکا چۆن ئەڵێی بە ئەزموونێکی زیاترەوە تەعامولی لەگەڵ ئەکا ئەوە بێگومان ئەوە ئەگاتە یاری کۆتایی وەکو وتمان ئەبێ ئەو نەتایجەی کە هەتە ئەو مستەوای کە هەتە بەسەر هەردوو یارەکەیا دابەش بکەی ئەتوانم بڵێم ریال مەدرید ئیسفادە لە یاری یەکەمی کردووە بەڵام هەریەکە لە یانەکانی یوڤانتیسیش و بایرن مونیخش باجی یاری یەکەم دایان بینیمان لە باسی هەڵەی حەکەم ئەوە شتێکی ترە کە ئەگەر باس کرێ. زۆر باشە ئەگەر کۆتا شت بڵێن لەسەر ڕوبەڕبوونەوەی ڕیاڵ مەدرید و بایرن مونیخ یان ئێمە لە چەند ساڵی ڕابردوو ئەگەر بایرن مونیخ گرێکوێرەیەک بوو بێت بەرامبەر ڕیاڵ مەدرید ئێستا ڕیاڵ مەدرید ئەو گرێکوێرەی کردۆتەوە بەڵام. تا چەند ڕێپێدراوە ڕیاڵ مەدرید ئەم باڵادەستیە بەسەر چامپیۆنزلیگا بگرێ یانی لە کاتێکا بینین یانەکانی تر بێزن بۆ نمونە ئەگەر ڕیاڵ مەدرید وەرگرین لە خولی ئیسپانی ئێمە لە سەرەتای وەرزەوە تا ئەم لەحزەیەش لە خولی ئیسپانی ڕاستە لە قۆناغی دووەمەوە ڕیاڵ مەدرید ئەو گرنگیەی نەیا بە خولی ئیسپانی چ بە یەکدەککردنی ڕۆناڵدۆ بێ یاخود بانگێشت نەکردنی یاریزان بەڵام بمانەوێ نەمانەوێ قۆناغی یەکەم ڕیاڵ مەدرید گرنگی تەواوی یا بە خولی لیگەی ئیسپانی تەنانەت یاری کلاسیکۆ ناو سانتیاگۆ بەرنابیۆش دەرگای گەڕانەوەی ڕیاڵ مەدرید بوو بۆ ڕکابەری لەسەر خولی ئیسپانی بەڵام شکستی هێنا لەو یاریە بەڵام ئەم باڵادەستیە چۆن لە ئەوروپا بەم شێوە بۆ ڕیاڵ مەدرید دەڕوا بەڕێوە؟ ئەمە زیاتر کاک محەمەد زۆر جار ئێمە کاڵین فرقەیەک نەتایجی باشە یەکەمە زۆربەی چی ئەگەینوانێ بۆ ئەو کەسی کە لە پشتی ئەم سەرکەوتنانەوە بێگومان من ئەڵم زیدان بە دەرەجە یەک لە پشتی سەرکەوتنەکانی ڕیاڵ مەدریدە چۆن یانەی بەرشەلۆنە لەم ساڵدا لە ماڵاوای لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا 80% شکستەکەی ئەگەێرنەوە بۆ ڤالڤێری کە لەو یاری ڕۆما نەیتوانێت تەعامول لەگەڵ ڕۆمایا بکە نەیتوانێت لە یاری یەکەمدا تۆ 4-1 براوەی نەتوانێت لە یاری خەسما بتوانێت بۆ هەموو یاریزان و ئەزموون و عەقدە گرانبەها و یاریزانە باشتر نەتوانین لە ناو یاریگای ڕۆما جارێکی تر بەرشەلۆنە لەگەڵ فرقە ئیتاڵیەکان لە تووشی شکستێکی گەورە هەو کە پێشتر بەرشەلۆنە مێژوویەکی تاڵی هەبوو هەر لە یەکەڵ یانەکانی میلانە کە 2-0 دۆڕاوە لەگەڵ یانە یوڤانسا کە 3-0 دۆڕاوە بە هەمان شێوە لەگەڵ ڕۆمایە بەڵام کەسێکی بە پێچەوانەوە زینەدین زیدان تەعامولێکی زۆر ئاقڵانە لەگەڵ ئەم یاریزانانە ئەکا لەگەڵ یاریەکانیشا ئەکا خوێندنەوەیەکی تەواو بۆ یاریەکان ئەکا لە هەموو لە یانە بینین لەم دوو یاریی پێشوودا لە بیدایەت یاریەکەوە گۆڵی لێکراوە هەر لە یاری یوڤانسا بیگری هەر لە یاری بایرن میونخ بیگری گۆڵ لێکراوە بەڵام توانی چۆن تەعامول لەگەڵ یاریزانەکان ئەکا لە چەند خول لەو خولەکانەیە کە ماوێتی لە بەدەستە بە گۆڕانکاریەکانی بە خوێندنەوەی بە ئەزمی یاریزانەکانی کرد وای لێکەی کە بە ریال مەدرید بۆ جارێکی تر بگاتە یاری کۆتایی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا. ئایا مستەوای لە یاریەکادا خراپ بووە؟ ڕاستە هەردوو یاری هەر یاری گەڕانەوەی یوڤانتس زۆر خراپ بووە، هەردوو یاریەکەی بەرامبەر بایرن میونخ زۆر خراپ بووە، بەڵام لە کۆتاییدا پێمان ئەڵێ کێ سەرکەوت ئەوەی کە گۆڵەکە لە یاریگای ناو یاری بایرن میونخ بایرن میونخ دەست بەڵایی بەسەر یارەکەیا کرد زۆر وەکو تەسریحەکانی وەکو مۆلەر و ئەوانەش کە باسی ئەکەن یانی چەندین فرسەیان بۆ دروست بوو ڕیبری ڕۆبن یانی هەر هەموو یاریزانەکان نەیانتوانی لیڤاندۆسکی نەیانتوانی بتوانن تۆڕی یانەی ڕیال مەدرید بهەژێنن بەڵام کەسێکی لە مرتدەیەکە لە یەک تۆپێکی چۆنڵێ ئاقلانەیە ئەتوانێت ڕیال مەدرید هەر ئەگەر بۆم نا ئیسفادە لە توانای ڕۆنالدۆش نەکە لەم دوایدا ینی کەسێکین لەم دوێ سیاری ئاخردا ئاستی ڕۆنالدۆ وەک پێویست نەبووە وەکو بڵێ ئەدای گۆڵکردنوانە وەکو زیاتر دیابێ بە مقارنە لە چاو یاریەکانی پێشووی یوڤانتس و یانی پاریس سان جێرمانە بەڵام کەسێکین لە چەند یاریزانێکی تر ئەتوانێ جێ ڕۆناڵدۆ بگرێتەوە هەریەکەیان یاریزانی وەکو مارسیلۆ کە لە زۆربەی کاتە حەساسەکاندا فریادڕەس یانەی ریال مەدریدە ئەمە من ئەتوانم بڵێم سەرکەوتنەکانی بە دەرەجە یەک بۆ زینەدین زیدانە جێرمانە کە لە پشتی سەرکەوتنەکانی ریال مەدریدە ئینا کە بینین خۆ ریال مەدرید کاک محەمەد هیچ بۆندێکی گرانبەهای نەکرد وەکو یانەکانی بەرشەلۆنە وەکو یانەکان یانی کەس بە مقارنە بەرامبەر بەرشەلۆنە بەرامبەر پاریس سان جێرمان بەرامبەر بایرن میونخ بەرامبەر مانچستەر سیتیۆمانە ریال مەدرید هەر ئەو یاریزانانی ساڵانی رابردوو پاشان ئیسفادە لە کۆمەڵە یاریزانی لاو کرد بە پێچەوانەی وەکو یانی چۆن ئەو بەرنامەی پێش بەرشەلۆنە تەتبیقی کرد ئێستا ریال مەدرید تەتبیقێکە کۆمەڵی یاریزانی لاوێنێ لەگەڵ ئەو یاریزانانەی بە هەیەتی بە ئەزموون تێکەڵیان دەکات و سەیەکەی ئیسفادەیەکی باشێ بێت نەک کۆمەڵ یاریزانی گرانبەها بێنێ 2 ساڵ 3 ساڵ پێچ تا ئیسجام وەرەگرن. زۆر باشە داوا لە هاوکاران مەکەم ئەو پەیوەندیان ئەو ژمارانەی کە هاتۆتە سەر شاشە بۆ بینەرانی بەڕێز دەتوانن هەر قسەیەکتان هەبێت لەسەر یاریەکانی نیوەی کۆتایی پەیوەندی بە بەرنامەکەوە بگرن. ئەگەر یاری ڕیاڵ مەدید بەجێ بێڵم بچمە سەر دووەم یاری کە یاری لێڤەرپۆڵ و ڕۆما بوو. یانی ئەم یاریە یەکێک بوو لە سەرنجڕاکێشترین یاریەکان بۆی ئەوەی کە یاریەکی پرگۆڵ بوو هەم لە یاری چوون هەم لە یاری گەڕانەوە لە کاتێکدا ئەگەر ڕاستتر بڵێم تیپە ئیتاڵیەکان پێشتر بەوە ناسرابوون کە بۆ چامپیۆنزلیگ ناگونجێن بۆی ئەوەی چێژی یاریەکان ئەکوژن لە ڕووی تۆمارکردنی گۆڵانێ بە پلان و تەکتیک یاریە بەنەوە نەگەوەی بە شێوازی یاریکردنی مۆدێرن بەڵام بینیمان ئەمساڵ یۆڤانتۆس کاتێک لە یاریگای خۆی بە سێ گۆڵ دۆڕا لە یاری گەڕانەوە سێ گۆڵی تۆمار کردەوە ڕۆما بە عەینن شێوە بە چوار گۆڵ دۆڕا سێ گۆڵی لە بەرشلۆنە کرد لەگەڵ لیڤەرپوڵا وتیان هیچی پێ ناکرێ بەڵام لەگەڵ لیڤەرپوڵیشا ڕاستە ئامانجەکەی نەپێکا بەڵام هەر یانی ئەنجامێکی تیا دەستەبەر کرد. دواتر دەگەرمەوە لای پرسیارەکان بە چەند پەیوەندی کاک شەهاب وەرەگرم لە کەرکووکەوە فەرموو کاک شەهاب. سلام علیکم. علیکم السلام کاک شەهاب. دەستخۆشی بەرنامەکەت دەکەم و بەخێرهاتنی میوانەکەش دەکەم. زۆر سپاس کاک شەهاب گیان فەرموو. بێ زەحمەت ئینە وەرزی ڕابردوو لە پێش لە پێش ساڵمە کە پرسیاریان لە ڕۆناڵدۆ کرد لە کۆتایی یاریەکە کە پاڵەوانی ئەوروپای بردەوە. وتیان ئامانجت چیە وتی ئامانجمان ئەوەیە پارێزگاری لە ئەبتاڵ ئەوروپا بکەین بۆ سێیەم جار ئایا ئەتوانێ ئەوە جێبەجێ بکا؟ پرسیارێکشم بۆ میوانەکەت هەیە ئایا ڕۆناڵدۆ کەی کۆتایی پێ دێ هەموو ساڵێک دەڵێن ئەمساڵ کۆتایی وەرزیەتی. باشە زۆر باشە دەست خۆش. دەست خۆش کاک. کاک ئارام وەرەگرم لە سۆرانەوە بەڵێ کاک ئارام. سلام علیک شەو باش کاک محمد. علیکم السلام کاک ئارام گیان سەر چاوم. کاکە محمد گیان. سەرەتا بەخێراتنی میوانە بەڕێزەکەت دەکەم بەخێراتنی ئەو دادوەرە خۆشەویستە پێشەوەی باس لە یاریەکان بکەم ئەو دادوەرە بەڕێز لەگەڵ ڕێزم بۆ قسەکانی کە باسی لە هەندێک هەڵەی ناوبژیوان کرد، بەڵام ئەگەر بڵێ هەموو ڕۆژنامەکانی ئەوروپا هەموو هەموو میدیاکانی ئەوروپا یانی باسیان لەوە دەکرد ئەگەر هەڵەیەکی هەڵەی زەقی ناوبژیوانەکان نەبا یانی یانەی بایرن میونخ و یانەی ڕۆما لە یاری کۆتایی بوون ئەوە نییە کە تۆ بڵێی هەڵە بقۆزیتەوە یانی یانی بە ڕوونی بڵێم پشتی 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 ڕیال مەدرید دەگیرا لە لە یاریەکە لە یاری چوون و لە یاری هاتنیش هەتا بڵێن لە یاری پاریس و و لە یاری بایرن میونخیش بەڵام ئەگەر بڵێم لیڤەرپوول کەمتر کەمتر تەنها یاریەکە و یاری دووەم کە لە نێو یاریگای ئۆڵیمپیکۆ کرا دوو هەڵە دژی دژی یانەی ڕۆما کرا و بە تەوەقعاتی خۆم کە ڕیال مەدرید زیاتر یانی ئەزموونی لە چامپیۆنز لیگ هەیە ئەمساڵیش بۆ جاری سێزدەهەم دەبێتە پاڵەوان. دەستت خۆش بێ کاک ئارام. کاک هیوا وەرەگرم لە چەمچەماڵەوە بەڵێ کاک هیوا. کاک هیوا. ئەلو ئەم کاتتان باش؟ هەموو کاتێک باش کاک هیوا گیان فەرموو. قوربانت برای گەورەی بەخێرهاتنی میوانە بەڕێزەکەت چەکەم. زۆر سپاس کاک هیوا گیان فەرموو. بەڕێزی خۆشەویستی. وەڵا هیوادارم ئاخر یاری یاریەکی خۆش بێ و ناوبژیوان هەڵە نەکا. من من خۆم هەرچەند جمهوری ڕیاڵ مەدریدم بەس زۆربەی ئەوانەی کە جمهوری بەرشەلۆنەن ئەڵێن ڕیاڵ مەدرید حەکەمەکان نەکردە بەس هیوادارم ئاخر یاری حەکەم ناوبژیوانەکان هیچ هەڵەیەک نەکەن بۆ ئەوەی یاریەک تام و چێژێکی تایبەتی هەبێ. زۆر باش. زۆر سوپاس و دەست خۆش کاک هیوا گیان. کاک کاک ڕێکەوت وەرەگرم لە هەولێرەوە بەڵێ کاک ڕێکەوت. باش کاک محمد. باشی کاک ڕێکەوت گیان فەرموو. دەستخۆشی بەرنامەیەتان لێکەم. زۆر سوپاس کاک ڕێکەوت گیان. سەبارەت بە کریستیانۆ بەڕای من کریستیانۆ لەم یاریە تەکتیکی زێدانی جێبەجێ کە شوێنی خۆی گۆڕی بوو شوێنی خۆی کردە قوربانی هات لە پێشەوە کە مەرکەزی خۆی مەرکەزی خۆی نییە کە لەوێ یاریەکرد. بەڵێ. یانی هۆکاری ئاستی نزمی کریستیانۆ بۆ ئەم یاریە ئەگەڕێنمەوە زۆر کریستیانۆش چەندین یاریەکان چەندین گۆڵی کردووە بەڵام لەم دوو یاریە تەکتیکی زێدان زێدانی جێبەجێ کرد و بۆیە ئاست خۆی کردە شوێنی خۆی کردە قوربانی لە پێناو تەکتیکی زێدان. زۆر باشە کاکە ڕێکەوت گیان سوپاس بۆ پەیوەندەکە و کاک ئارام وەرەگرم ئەم جارە لە چەمچەماڵەوە بەڵێ کاک ئارام. کاک ئارام. سلام علیکم. علیکم السلام کاک ئارام گیان فەرموو. ئەو هیچ گومانێکی تیا نییە ڕیال مەدرید ناوبژیانی ئەمە تێدا پێم وابێ ئەو حەکەمەی کە لە تەنیشتی دانیشتووە ئەگەر ئەو حەکەم بێ زۆر لەوانەیە ئەوروپا قەناعەت ما ئەوانەی کە ئەوانەی کە بۆ ڕیال مەدرید دەبنە حەکەم زۆر زۆر باشی بێ پرسیارێکش بۆ بەڕێزە من دەڵێم هۆکاری دەرکردنی بایرن میونخ تۆماس مۆلەر و لیڤاندۆڤسکی بوو ئەو دوو هۆکارە بوو دەستان خۆش بێت. دەستت خۆش بێ کاک ئارام گیان. کاک ڕەسوڵ وەرەگرم لە هەڵشۆوە. بەڵێ کاک ڕەسوڵ. کاک محمد گیان ئەو کاتەت باش قوربان. هەموو کاتێکت باش کاک ڕەسوڵ گیان فەرموو. بەخێرهاتنی ئەو یاوەرە بەڕێزەش دەکەم. زۆر سوپاس کاک ڕەسوڵ گیان فەرموو. وەڵای کاک محمد لە خۆی ڕیاڵ مەدرید خۆ ساڵێک نییە دوو نییە سێ نییە ئەمە پێم خۆشە ئەو برادەرە بەڕێزە تۆزێک ڕوونکردنەوەی لەسەر بدا لەبەر ڕیاڵ مەدرید هەموو ساڵە پشتیوانی حەکەمەکان دەگاتە یاری کۆتایی واقعەن وایە تا لە دوو یاری کۆتاییش هەموومان دەزانین حەکەم بەتایبەت یاری پار بێ پێرار ڕامۆس بەخۆش دەڵێ من گۆڵم بە ئۆفساید لە لە ئینگلتەرا تۆ مەدرید کرد ئەو برادەرە فرسە دەقۆستەوە بە ڕیاڵ مەدرید فرسە نییە ئەوە هەڵەیە ئەوە هاوکاری ڕیاڵ مەدریدە یانی فرسە با بۆ بەرشەلۆنەش بگرێ بزانە گۆڵە ناکا با بۆ بایرن مونخ نا با بزانە گۆڵی نەدەکرد جا ئەو کاتە گۆڵی نەکردبایە دە بە فرسە حساب دەکرا بۆیە ڕیاڵ مەدرید دوو ساڵە دوو بۆ سێ ساڵە بە حەق خۆی ناگاتە یاری کۆتایی بە هاوکارێکی تەواوی حەکەمەکان بە پاڵپشتی داوەرەکان دەگاتە یاری کۆتایی دەنا با پس زەربەس دابووە باتۆس لا با ئەو کاتێک باتۆس گۆڵی نەکردبا دەکرا گوتمان ئیسفادەی لێ نەکردوە یان دەست بایرن خۆش. بە هەمان شێوە بۆیە من وای تێدەگەم ئەوسا ریال مەدرید ئەگەر بە هاوکاری حەکەمی نەبا لە قۆناغی هەشت ماڵاوای دەکرد دەست خۆشی بۆ تو بۆ برادەرە بەڕێزە و هیچ دەست کەسمان نیە. خۆش کاک رەسوڵ گیان دەست خۆش. کۆتا پەیوەندی هاندەرێکی بایرن میونخ لە شاری کەرکوکەوە. با بزانین ئەم هاندەرە باڤاریە قسەی چیە فەرموو. سلام علیکم. علیکم السلام و رحمە اللە. کاک محمد ئەم کاتە باش. هەموو کاتێکێ فەرموو. بەرنامەکە دەکەم. زۆر سپاس. کاک محمد بەس سەبارەت بە سەبارەت بەو یاریە. بەڵێ. کاک محمد یەکەم شت پێکانی یاریزانان هۆکار بوو بۆ دەرکردنی بایەن. واقع عامە باش. و بەڵێ هەم لە یەکەم یاری هەم لە دووەم یاری کە پێکانی ڕۆبن و بواتینگ سەبەبێکی زۆر ڕەئیسی بوو بۆ دەرکردنی بایەن. باش. و هاندەری زەقی ببورە هەڵەی زەقی هەڵەی زەقی داوەر هۆکاری دووەم بوو کە دوو پەناڵتی حەقی بۆ بایەرن نەکرد. باش. بەڵێ وە پرسیارێکی تریشم هەیە. گیان. بە یەک پێکان بە یەک پێکانی یاریزانی ڕیال مەدرید کە کارڤاخال بوو لە یەک زێدان نەیتوانی بەڵا بە جوانی شوێنی پڕ بکاتەوە. ئایا زێدان گەشتووتە ئەو ڕاهێنەرە زیرەکانە کە بتوانێت بە پێکانی یاریزانێک ئەو شتە کۆتایی بێ بێنێت؟ بەڵام تا ڕادەیەک ڤاسکێز پڕکردەوە. دەستت خۆش بێ زۆر سوپاس بۆ پەیوەندیەکانتان هاوڕێیانی ئەزیز. نازانم یانی بینەری ئێمە بەداخەوە بەداخەوە با منەوە بڵێم ئێمە هەم لە شیکردنەوە هەم لە یعنی دانیشتن لە خزمەتکردن بەرامبەرەکانمان ناتوانین قەت زاڵ بین بەسەر و عاتفەی کە خۆمان هەمانە من یعنی حەزەکەم دارا خۆی وەڵامیەوە باتەوانێت کە خۆی ڕەنگە زۆربەی زۆرتان بزانن کە دارا هاندەری کوێیە کە چێژی یاری تۆپی پێ لە کوێیە با خۆی ئەگەر شتێک هەیە بێ لەسەر ئەو پەیوەندیانەی کە هات قسەیەک بێ لەسەر ڕیاڵ مەدرید و داوەر و ئەم حاڵەتانە گەر خۆ شتێک کاک محەمەد ئەمە زوربەی پەیوەندی برادەرەکان چۆنڵی باس لەسەر هەڵەی ناوبژیوانەکان یان شتێک بووە کە ئێستا بووە بە واقع ڕاستە من لەگەڵیانم بەڵام من پێشتر کۆمەڵێ شتم وت مەبەستم ئەم قسانەمان بوو من وتم فرقەیەک کە ئەبێتە ئەگاتە یاری کۆتایی ئەبێتە پاڵەوان ئەبێ چانسی هەبێ چانسی لە چییە؟ وەکو وتم پێش هەڵی ناوجا وتم پێکانی یاریزانەکان وەکو ئەم برادەر وتی ڕیال مەدرید لە بەرامبەر بایرن خیاری بەرامبەر بایرن مونخ یاری کردووە بایرن مونخ بەدەست پێکانی گەورەی ناڵان هەر لە ڕۆبن هەر لە ڤیدار هەر لە کۆمان هەر لە بواتینگ ئەمانانی تاسی تەواوی هەیە لەسەر فیرقەکە ئەمە چی ئەمە چانسێک کە ڕیال مەدرید خولەکی یەکەم دوو بەدلی لە دەست بەدلی لە دەستدا بەرامبەر بایرن مونخ لەم یاریەدا بایرن مونخ چانسی نەبوو بەعەکسەوە بە پێچانەوە ڕیال مەدرید چانسی هەبوو لەگەڵ ئەوەیشا هەڵەی حەکەم ئێستا بۆ دوێشەو یاری پێش کۆتایی چوارگۆشەی زێرن یانەی ڕۆما و یانەی لیڤەرپۆڵ باشە دوو پەناتی وازح بۆ ڕۆما نەگیرەوە وایە ئەمە وازحە شتێکە نکۆڵی لێ ناکرێ پەناتی سەڵاسەدا کە بۆ ڕۆما نەگیراوە ئەی باشە گۆڵی دزیکۆش offside ە ئەمە offside ە خولەکی کۆتایی یاریەکە پەناتی بۆ یانی ڕۆما گیرێ ئەمەش پەنارتی نییە کەواتە هەڵەکان چۆڵی گشتگیرە بۆ هەر هەمووی ئەوە نییە بڵێ بۆ ڕۆما بێ بۆ بۆ لیڤەرپوڵ بێ بۆ حاڵە یان حسابێ باشە بۆم نە بەرشەوە ماڵاوای لە خولەکە کرد ئاستی بەرشەلۆنە خۆ هەڵەی ناوبژوان نەبوو. ڕاست. بەرامبەر ڕۆما تووشی شکست هاو بۆ هەم. تەنانەت لە یاری ڕۆماشا لێدانی سزا بۆ دزیکۆ نەگیرا. وایە یانی کۆمەڵە شتەکانم دابەش کراوە بەڵام ڕاستەکەی لەوە چێ یانەیەک زیاتر سوورمەندتر بێ لێیان بێگومان حاشا هەڵنەگرە یانەی ڕیال مەدرید دوێنێ پەنا بەرامبەر بایرن میونخا پەناتی 100% بۆ بایرن میونخ ناگیرێ. یانی کە دەستەکەی مارسیلۆ ینی بە هیچ شێک مەجایت یانی کە پەنارتیە تەنانەت حەکەمی پشت گۆڵەکە نەیبینیت لایمەن نەیبینی حەکەم شاکیری حەکەمی ناوەڕاست نەیبینی ئەمە ئێمە من ناڵێن ینی بۆی کۆمەڵە شت هەیە تێبگەن کاک محەممەد من ئەمانە ئەم ناوبژیوانانە یانی بۆ منە ئەو حەکەمە سوودمەند نابێت کە ڕیال مەدرید دەیباتەوە بۆچی چۆن یانەیەک حەزەکا براوە بێت یانەیە من ئەم قسەیەم چەند جار وتووە یانەیەک حەزەکا یەکەم بێت یانەیەک حەزەکا براوە بێت چۆن یاریزانێک حەزی ئەوەی هەیە تموحی هەیە گۆڵ کات و بێ بە گۆڵکار، ناوبژیوانیش هەمان ئەو تموحەی هەیە، بۆچی؟ ئەگەر ناوبژیوان ئاستی باش بێت لە خولی یانە پاڵاوەکانی ئەوروپا، کەمترین هەڵە بکات، چانسی ئەوەی هەیە یاری کۆتایی خولی یانە پاڵاوەکانی ئەوروپا حەکەم بێت، ئەگەر ناوبژیوانێک لەم بتوڵەیە باش بێت، مستەوای باش بێت، لیژنەی ناوبژیوانانی فیفا نەک یوفا، یوفا ئەوەی کە سەبارەت بە ئەوروپایە، بەڵام فیفا ئەوەیە کە سەرپەرشتی مۆندیال و جیهانەکە. بەس بە هەماهەنگی لەگەڵ لیژنەی ناوبژیوانانی ئەوروپا سەیری ئاستی ئەم ناوبژیوانانە ناکەن کە لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا ناوبژیوانیەکەن ئەوەی کەمترین هەڵە بکات ئەوەی ئاستی باش بێت چی لێکەن بەرز یەکەن و بۆ یاری مۆندیال یانی هەر هەر ناوهێنانی یاریزانێک کە لە کورسی ناوەکانی بەڕێوبردنی یاریەکانی مۆندیال هەبێ بە چەندەها پارە. پاری کە بە دوو سێ یاری یاری پاڵەوانەکانی ئەوروپا ناگاتەوە پارە پاشان بە هەمان شێوە مستەوای باش بێ ئەگاتە مۆندیال وەکو باسم کرد یاریەکانی پێش کۆتایی مۆندیال یاری کۆتایی مۆندیال کە چۆن خەونی هەموو هەڵبژاردەیەک ئەوێ بگاتە یاری یاریەکانی مۆندیال خەونی هەموو ناوبژیوانێکیش ئەوێ کە بگاتە یاری مۆندیال چۆن ئەو ناوبژیوانە چۆن ئەو یاریزان ئەو فرقەی کە بە هەڵەی ناوبژیوان ئەکرێتە دەرەوانێ چەنە زەرەرمەندە چەنە چۆڵی بێتاقەتە چەنە پێی ناخۆشە بە هەمان شێوەش ئەو ناوبژیوانەش ئەونە پێ ناخۆشە لەبەر چی ئەم ناوبژیوانە یانی چۆڵی بێبەش ئەبێ لە بەڕێوەبردنی یاری کۆتایی بێبەش ئەبێ لەوی کە لەم ناوبژیوانە سەر بخەن بۆ یاری مۆندیال یانی چۆن هەڵە ئەم باشە خۆ دوێشەو یاری مارسیلیا بە هەڵەی ناوبژیوان کرایە دەرەوە نازانم زۆی بینەران ئەگەر بینیبێتان مارسیلیا باڵەکە بەڵێ یانی سەرکەوت. دوو بە عەفو گەیشتە یاری کۆتایی 2-2 بوون لە خولەکەکانی ئاخیرا یاریزان شوتێک لێدا بەر قاچی یاریزانی خۆشیان ئەکەوێت ماڵی گۆڵە حەکەم و linesman و حەکەمی پشت گۆڵ هەمی ئەڵێ چی ئەڵێ کۆرناڵ یانی چۆن ئەڵێ بۆ عەکسێتیش ئەو کۆرناڵە بوو بە گۆڵ و فرقەی ماڵاوایی لە بتوڵەکە کرد ئایا ئەمەش بڵێن ئیشیان بۆ یانی ماسیلیا کردووە یاخو بۆ شتێ نا ئەوە کەم ئەزموونی ئەو ناوبژیوانەیە بێتەرکیزی ئەم ناوبژیوانەیە کە بە وردی تەعامولی لەگەڵ دەقایقەکانی ئاخیرا لەگەڵ ئەو تۆپانەیان نەکردووە حاڵیان حسابێ. یانی من قسەکانم زۆر جار لەوەچێ ڕەنگانەوەیەکی ئەو هەبێ بڵێ کە ئەمە وەکو پشتگیریە بۆ ڕیاڵ مەدرید نا نا بەو شتە من حەزی واقع ئەڵێم باشە بە وەکو وتم بەرشەلۆنە بەرامبەر ڕۆما ئەدۆڕێ سێی لێکرێ بە میسیش و بە سوارێز و بەو هەمووی ئینێستا و بەو هەموو یاریزانە بە ئەزموونە و نەیانتوانی گۆڵێ لە یانەی ڕۆما بکەن و بۆیە خۆیان لەو مەعمەعەیە دوورخەنەوانێ وایە بەڵام کەسێکی ڕیاڵ مەدرید باشە یاری یانەی ڕیاڵ مەدرید لەگەڵ بایرن میونخ 2-1 بردیەوانێ دوو گۆڵی ڕیاڵ مەدرید هیچی تیا بوو؟ نەخێر. لە یانی ریال بایرن مونخ هیچ شتێکی کرد لەو یاریەدا؟ ئەی وەکو برادەرە باسی کرد ئەی بۆ باسی هەڵە زەقەکانی بێ ئەزموونەکانی مۆلەر و لیڤاندۆسکی و ئەمانە ناکەی کە لە یاریەکەدا نەیانتوانی سوود لە یاریەکە بگرن وەکو ریال مەدرید ڕێبیری دوو یاری یانی ئینفرادی 100% دەفەوتێنە لە دوو هیچە. خراپترین یاری ریال مەدرید لەم سێ یاریە بوو یاری یوڤانتزی هەردوو یاریەکەی بایرن مونخ بەڵام کەسێکی نەتیجە حسابە ڕاستە بەڵام ئیتر جاری واش هەیە ڕاستە ڕیاڵ مەدرید سوودمەند بووە لە هەڵەی ناوبژیوان بەڵام ئەمە ئەوە ناگەیەنێ کە بڵێی ناوبژیوان بە عەمدەن ئیش بۆ ڕیاڵ مەدرید دەکا زۆر وەکو باش. دووبارەم کردووە سێبارەم کردەوە پار یانی بایرن مونخ و ڕیاڵ مەدرید لە هەمان کاتدا لە یاری یەکەما پەنالتی بۆ بایرن مونخ ئەگرێ پەنالتی نییە و بەڵام گۆڵی پێ ناکا ڤیدال دە ئەو گۆڵی بکردابوو بە 2-0 و ئەرکی ڕیاڵ مەدرید زۆر قورس دەکرد لە یاری لە یاریگای گەرانەوەی ڕیاڵ مەدریدا ڕاستە با ڕیاڵ مەدرید بە دوو گۆڵی ئۆفساید سەرکەوت بەڵام گۆڵێکی یانی بایرن مونخ هەر فاوڵ و ئۆفساید بوو. یانی کە گۆڵەکەی کە ڕامۆس لە خۆیانی کرد. بەڵێ بەهەمان شێوە. ڕاست زۆر باش. پەیامەکەم گەیشتبێ. دەستەکانت خۆش بێت زۆر باشە. ئازیزانم وەکو پێشتریش وتم کە لەم بەرنامەیە ناچارم بۆی کە باسێک لە ڤار بکەین کە ئەو بڕیارە کە بەکار بێنێت لە پاڵەوانێتیەکانی داهاتوو جگە لە پرێمەرلیگی وەرزی داهاتوو خولی ئەڵمانی خولی ئیسپانی خولی ئیتالی یانی ئەم خولە گەورەکانی ئەوروپا جگە لە خولی ئینگلیزی سەرجەمیان ئەمە بەکارن ئەمە جگە لەوەی لە مۆندیال و لە چامپیۆنزلیگ و پاڵەوانێتی ئەوروپیەکانیش بەکارێت. دارا گەر بیری بێت سەرەتای ئەم ڤارە کە دەستی پێکرد یانی من بەرنامەم لەگەڵ کۆمەڵێک داوەرا کرد ئەتوانم بڵێم خۆش یەکێک بووی لەوانەی کە لەناو بەرنامەکاندا باسی ڤارم کردو باس لەوە دەکرا کە چێژی یاریە کوژرێ باس لەوە کرا کە واتایەک یانی لە شکۆی داوەر کەمەکاتەوانێ بەڵام ئێستا وەکو شتێکی حەتمی تەنانەت مونوچی پالۆتا کە سەرۆکی یانەی ڕۆمایە یانی زۆرێک لە گەورەکانی یانی یانەکان زۆرێک لە لەوانەی کە یانەکان بەڕێوەبن داواکەن لەوەی کە ڤار شتێکی حەتمیە کە بەکاربێت لە خولەکانە ینی بۆ ئەوەی ئێستا دادپەروەری گرنگترە لە چێژ یاری لەبەرەوەی ڕاستە ئێمە بۆ چێژ سەیری یاریەکەین بەڵام نزیکە نادادپەروەری یارەکان چێژی یاریە کوژێ یانی ئەوەتا زۆر کەس ناڕازیە لە سەیرکردنی یاری لە کاتێک ئەم یاریانە بۆ چێژوەرگرتنە ڕاستە لە سەر ئاستی ئەوروپا کۆمەڵێک قومار و کاری تری پێکرێ بەڵام ئەگەر لە ڕاستیا بڵێین ئەم بۆی تر بۆ چێژ ئەمێنێتەوە تا چەند بوونی ڤار زەڕورە لە پاڵەوانێتیەکانە. بەڵێ کاک محمد خۆی ساڵانە کە بڕیا هەر بڕیارێ بدا لە فیفاوە بێ لە یوفاوە بێ لە سەرپەرشتیارانی خوڵەوە بێ ئەبێ لە سێ ئامانجی هەبێ وانەتە ساڵانە کە کۆمەڵێ تەعدیلات و گۆڕانکاری ئەکرێ لە یاساکانی تۆپی پێ لە خۆوە ناکرێ ئەمە هەمووی لیژنە دانیشتن بۆ سێ مەبەستی سەرەکی ئەو شتە ئیزافانەی کە دائەنرێ یاخود ئەو شتانەی کە لێی لائەبن یاخود شتی ئیزافەیان بۆ ئەکرێت و شتی لەسەر شتی تازە دائەنێن ئەبێ سێ مەبەستی سەرەکی هەبێ مەبەستی چی بێ ئەبێ المتعە واتە خۆشی هەبێ ئەو شتەی کە دایانێن. لە یاریەکانە. دووەمیان چیە؟ السلامت واتە پارێزگاری سەلامەتی یاریزانان. سێیەمیان چیە؟ العدالت واتە یەکسانی. واتە هەر حەڤە مادەکەی تۆپی پێ کە دانراوە لە یانی لە ژێر ڕۆشنایی ئەو حەڤە مادەیە هەموو ئەحداسەکانی تۆپی پێ ڕووئەدا ئەبێ هەر خۆی لەو سێ ڕوانگەیە ڕەنگ باتەوە. هەر شتێک کە دادەنرێ ئایا حەکەمی پشت گۆڵەکانە ئایا ڤیدۆیە ئایا ناخو کۆمەڵێ شتی کەیە هەر شتێکە کە دانرێ ئەبێ خۆی ئامانجی ئەو سێ حاڵەتی تێدا بێ. وەکو مەبەستی پرسیارەکەی تۆش بڵێ ئەم بەکارهێنانی VAR خۆی ئەمە چۆنڵی وەکو لێکدانێ ئەڵێ video assistant referee واتە چی؟ واتە ڤیدۆ یارمەتیدەری ناوبژیوان. ئێستا زۆر جا بۆ ئەو ڕەخنانەی کە هەیەتی لەسەر چی ڕەخنەکان پێ دوو ئاڕاستی هەیە. یەکەمیان چییە؟ بوونی ئەو هەڵە زەقانەی ناوبژیوان، کە دەرەوەی ئەو یانانە بە هەڵەی ناوبژیوان کە کاردانەوەیەکی زۆری لێ ئەکەوێتەوانێ لەلایەن یاریزانان، تەسریحی ڕاهێنەرەکان، یاریزانەکان، هاندەران یاخود چۆن ئەڵی لیژنەی ڕێکخەرانی بتوڵەکە کە کۆمەڵی کۆمەڵێ ڕەخنەی سەحافی و ئیعلامی ئەبنەوانێ، ئەمەش بیر لە چی ئەکەنەوانێ؟ کۆمەڵێ شت بێننە کارەوە بۆی کەمترین هەڵەی ناوبژیوان لە یاریەکانا ڕوو بدات. ئەم پاش ئەو چۆن ئەڵێی یانی تەنانەت بەوەش نەگەیشتنەوە چیان کرد کۆمەڵی ناوبژیوانیان زیاد کرد لە پشت گۆڵەکان و کەسێک ئێستا بۆ کۆمە بۆ ناوبژانانەشەوە هەر ناگەنە ئەنجام و ناگەنە نەتیجە مەجبوور چۆن ئەڵێی بیر لە چیەکەنەوە بە بەکارهێنانی ئەم ڤیدۆیە بەڵام لە ڕوویەکەوە ڕاستە ئەگەر ئەم ڤیدۆیە بەکار بێنی ئەو حاڵەتە ڕوویە حەکەم هەر قەرارێکە پاشان بە سەماعە و بە لێکدانەوە کە ناوبژوانانی دەرەوە کە سەیری ڤیدۆکە ئەکەن بڕیار لێیەنی چاڵەکەم بە ناوبژوانی ناوەڕاست ئایا گۆڵەکە ئۆفسایدە پەناتیە تەڕدە ئەم شتانە کارئاسانی پێکەی بەڵام لە لایەکەوە سەیەکەی چێژ و خۆشی لە یاریەکەدا نامێنێ ڕاستە چۆن هەڵە هەڵەکانی حەکەم کە هەڵەیەکی زەق و زۆرە تا ڕادەیە چێژ لە یاریەکە نامێنێ زۆربەی تووشی ینی مەلەلە بن لە بە هەڵەی ناوبژان بەڵام لەگەڵ ئەوەیشا کەسەیەکی ناوبژان قەراری یاوە بۆ منێ یاریدەدەری ناوبژان لای من ئەڵێ ئۆفساید قەراری یاوە سێکی پاش دوو دەقە حەکەم فیکە لێ ئەچێتەوە بۆ لای سەیری ناوبژوانانی ڤیدۆکاکە ناوبژوانی ڤیدۆکە ئەڵێ قەراری یاریدەدەرەکە غەڵەت کەسەیەکی ئەم ناوبژیوانە یانی تا ڕادەیەک شکۆی ناوبژیوان لە یاریەکانە کەمە بێتوانێت لە یاریەکانە سوڵی ناوبژیوان تا ڕادەیەک بڕیارەکەی هەڵە بووە لە بەرچەو 670 هەزار هاندەرە قەرارێکی یاوە کەسێکی دوای دوو دەقە قەرارەکەی ئیلغا بێتەوە بە پێچەوانەی قەراری ناوبژیوانەکە تا ڕادەیەک لایەنی دەروونی و نەفسی لە کەسایەتی و شکۆی ناوبژیوان کەمە کات و لێرە بۆیە بە ڕەئی من بە زیانی زیاتر کە زوربەی ڕیازیەکان و چۆڵی حەکەمە دووەلیەکانیش تەنها هیچیان لەسەر ئەوە نین کە ئەم ڤیدۆی VAR ە بەکاربێنێ یانی زۆر جار ئەمە یانێک ئەکرێتە دەرەوە چیە یەکەم تەسریحی چیە ئەوە بەکارهێنێ بەڵام ئەو لە ڕۆچۆنی ڕووە عیلمیەکەیت و لە ڕۆشتەکانی ناوبژوانەکەی بۆ شێوازە نازانێ هیچ ناوبژوانە کۆنەکانم نەدیوە بڵێ ئەبێ ڤیدۆ بەکاربێنن بەڵکو چی ئەبێ ئەڵێ زیاتر ئەبێ ناوبژوانی باش بۆ یاریەکان دابنرێ ئەبێ ناوبژوانەکان زیاتر تەرکیزیان هەبێ باشە خۆ ساڵانی پێشتری خولیانە پاڵاوەکانی ئەوروپا لە ئێستا بەهێزتریش بوون. یانی جاران ئێستا کێبکێک تەنها لە نێوان دوو یان و سێ یانەیە و دوو یاریزانە ساڵان کێبکێ لە چەندین چەندین یاریزانە بوو لە نێوان چەندین یانەیە بوو بەڵام کە سەیرێکمانە کرد ئەم حەکەمی پشت گۆڵیش نەبوو ڤیدۆی VAR یش نەبوو بەڵام ئەمان بینی یانەکان بە هەقی خۆیان و بە مستەوای خۆیان و بە دەگمەن هەڵی ناوبژیوانمان نەبینی. ئەمە چیە یانی پێش ئەوەی بیر لە بەکارهێنانی ڤیدۆی VAR و یانی تەکنەلۆجی بۆ ناو یاریگاکان بیرکەنەوانێ چونکە ئەمە مەساریفێکی زۆری ئەبێ چونکە زۆر جار پێت وایە دابەزینی ئاستی زیرەکی ناوبژیوانان هۆکارە بۆمان؟ بە تاکید من وەکو وەکو وتم ئەمە زوربەی ناوبژیوانە کۆنەکان ئەو تەسریحەیان هەیە ئەڵێ ئەبێ ناوبژیوانی باشتر دابنرێ ناوبژیوانەکان زیاتر تەرکیز کەن بە جوهدێکی ترەوان یانی چونکە مەسولیەتێکی زۆر گەورەیە لە یاریەکان مەسیری هەموو فرقەکان و یاریزانەکان و زۆر جار وڵاتێکیش ئەبێتە سەر قەرارێکی بڕیاری ناوبژیوان زۆر جار لە یاریەکانا مەوقیفی ناوبژیوانەکان غەڵەتە کەسێکی ناوبژیوان ئەبێتە تەسریە یانی ئەوشەوە شاکیری حەکەمێکی زۆر باشە ئەمساڵ زوربەی یاریەکان ساڵانی پێشوو زۆرترین یاریەکان ناوبژیوانی کردووە لەسەر ئاستی ئەوروپادا ئەمساڵ چەندین یاری بەهێزی بەڕێوە بردووە وەکو بەرشەلۆنە و چڵسی بایرن مونخ و ڕیاڵ مەدرید یانی بەبێ هەڵە کەسێکی لەو لەحزەیە ڕوئیەی غەڵەتە شێوازی وەستانی غەڵەتە لەو ئەحداسەیە غەڵەتە لە هەمان کات تووشی ئەو حاڵەتە بوو کە لێکدانەوەیەکی گەورەی لێ ئەکرێتەوە بۆیە بە ڕەئی منیش کاک محەمەد بەکارهێنانی تەکنەلۆجی و ئەمانە کارێکی زۆر چۆن ڵێی قورسە بۆچی زۆر جار کە قەرارێ دائەنرێ لە فیفاوە دائەنرێ و یاخود لە یوفاوە لە ئەوروپاوە تەتبیق ئەکرێ ئەم قەرارە تەنها بۆ ئەوێ نییە بۆ سەر ڕووی زەویە تۆپی پێ بۆ منە کە دائەنرێ یانێ بێت لەسەر هەموو وڵاتەکان بەو شێوازە جێبەجێ کرێ بەڵام ئەوەش تا ڕادەیەک ئەرکێکی گرانتر ئەبێ لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر ئەرکێکی قورستر ئەبێ تا ڕادەیەک لە ئاخرا وەکو وتم سە وەک داوەرێک لە کۆتاییا بە پێی پێشبینی تۆ کە ئەم یاریانە بینی و ئەم ئەنجامانە بینی و ئەم ناڕەزاییانە بینی. بە شتێکی باشی بدانێی بۆ داوەران کە ئەمە پیادە بکرێ بۆ یەوەی ئەم هەڵانە ئەکرێ؟ نا، بە بۆچوونی من ئەبێ بیر لە ساڵانی ڕابردوو کەنەوە کە پێ کە حەکەمی پشت گۆڵەکانیش نەبووە کە بەکارهێنانی ڤیدیۆی ئاخر ڤار کە ئێستا بەکار هێناوە. بارودۆخەکە بەم شێوەی لێهاتووە یانی حەکەمی زیرەک نەماوە ئاخر مەبەستی هۆکار لێ. هۆکار چییە؟ هۆکاری ئەوە چییە کە ئایا سەرۆکی لیژنەی ناوبژیوانان بەو شێوازەیە یاخود ئێستا بەو شێوازەیە؟ بیر لەوە بکەنەوانێ کە زیاتر ئاستی یانی کۆمەڵی حاڵەتی تری مەیدانی بخەنە ناو ساحەکەوە بە عەدە بە زیادکردنی ناوبژیوانان بە سەڵاحیەتی زیاتر ناوبژیوانی پشت گۆڵەکان کە کۆمەڵی سەڵاحیەتی تەعدیل کراوی هەیە زیاتر سەڵاحیەتی بۆ دروست بێت linesman بە هەمان شێوە یاخود عەدە زیادکردنی ناوبژیوانی تر لە یاریەکانا ئەوە باشترە وەی لەوەی کە تۆ بڵێی ئامێر و تەکنەلۆجی دانی وەکو وتم هیچ یانی بینیمان یاری مۆندیالی یانەکانمان بینی ڤیدیۆی ڤار بەکار هێنا کاک محمد یانی هەر تۆ وەکو بینەرێکی سەیری کە هیچ چێژێکی تیا بووانە سەیرمان کرد ناو گۆڵێک کراوە حەکەم ئەڵێ linesman ئەڵێ ئۆفساید برا ئۆفساید تۆپ شکێنراوەتەوانێ و تەوزیعا کرا و ڕووە بۆ سەر و لەو لاوەیە حەکەمی وەستێن و وەر و کاکە چییە وەڵا و گۆڵە کراوە ئۆفسایدە و دوو دەقە یاریەکە ئەوەستێ و هاندەران یانی ئەو حەز و زەوقەی تێدا نامێنێ بۆیە لەو قەناعەتەی شانیم تەتبیق کرێ بۆیە لەواچێ بیر لە ڕێوشوێنی تر بکرێتەوە بەو شێوازە. زۆر باشە بە یەک دێڕ باسی یاری ڕۆما و لیڤەرپوڵ بکەین لەبەرەوەی باسمان نەکرد بە بۆنەی پەیوەندیەکان و لەبەرەوەی بچمە سەر باسکردنی سەر یارەکانی یۆرۆلیگیش. لیڤەرپوڵ ئەمساڵ ئاستێکی بەرزی پێ یان پێشتریش باسی ئەو لێدوانەی کڵۆپم کرد بۆی کە ئامانجیان نەبوو ئەمساڵ بگەنە یاری کۆتایی بەس تازە کە گەیشتنە نیوەی کۆتایی بوو بە واقیعێک ئێستا ئەو بیر لەوەش دەکاتەوە ئەڵێ مادام ئێمە گەیشتینە یاری کۆتایی بۆ بیر لە بەدەرهێنانی خەونێک نەکەینەوانێ کە یاریزانەکانمان هەوڵ و ماندووبوونی ئەمساڵی پێ بچنەوانێ. بەڵێ من ئەگەر بە کورتی باسی کەم یانەی ڕۆما ئەتوانم بڵێم بە شەونە ڕۆمای زیندوو کردووە بۆ خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا چونکە تا یاری یانی یانی پێشتریش پێش مەرحەلاتی بەر بەرشەونە کە یانی ڕۆمامان بینی لە مەرحەلەکانی ترا ئاستی وەکو پێویست نەبوو لەگەڵ شاختار وانە بەو شێوازە سەر کە وەکو ئەم ڕۆمای ئێستا نەبوو بەڵام ئاز لاوازی یانەی بەرشەلۆنە لە بەرامبەر ڕۆما بە هەمان شێوە باڵادەستی ڕۆما لە یاری گەڕانەوەدا ئەتوانم بڵێم شکۆی بۆ ڕۆما گێڕاوە کە بگاتەوە کێبڕکێکان بەڵام لیڤەرپوڵ و کڵۆپیش ئاقڵانەتر مامەڵەیان لەگەڵ ڕۆما کرد وەی بەرشەلۆنە و ڤالڤێردی چونکە لیڤەرپوڵ چۆن ئەڵێی ئەوەی ئەو لەبەر چاوە بوو کە بەرشەلۆنە سێ گۆڵی لێکراوە لە یانەی ڕۆم لەناو یاریگای ڕۆمادا ئەگەر گۆڵی کردایە وانە بۆیە لیڤەرپوڵ و پلانەکانی کڵۆپ ئیشیان لەسەر ئەوە کرد بیدایەتی یاری بە هجومی دەستی پێکرد بۆی هیچ نەبێت بتوانن گۆڵ لە یاریگای ڕۆمادا گۆڵ لە ڕۆما کەن کە تا ڕادەیە ئیشیان سەهلترەکە بۆیە بینیمان ئەو بیدایە کە ئەو گۆڵانی ڕۆما یانی لیڤەرپوڵ کردی ئەتوانم بڵێم هەر یەکسەر یانی لیڤەرپوڵی گەیانە قۆناغی کۆتایی. زۆر باشە کۆتا تەوەرم باسکردن لە یاریەکانی یۆرۆلیگ ئەگەر باسێکیش لەسەرەوە بکەین ئەتلەتیکۆ مەدرید و مارسیلیا ئەمساڵ ئەو دوویانەیە بوون کە گەیشتنە کۆتایی یۆرۆلیگ یانی ئەتلەتیکۆ مەدرید ئەمساڵ بەربەستی ئەرسناڵ کە لەم قۆناغەیە کۆمەڵێک هەوڵیا کە لە دوا ساڵی ڤینگەرا دەستکەوت بێنێ بەڵام لە کۆتاییا ئەتلەتیکۆ مەدرید بەبێ ئامادەبوونی سیمۆنیش لەنێو یاریگادا توانی بەربەستی ئەرسناڵ تێپەڕێنێت، لەگەڵ مارسیلیا گەیشتنە یاری کۆتایی لەسەر و دوو تیپەی یاری کۆتایی یۆرۆلیگ. کاک محمد ئێمە قسەیەکمان هەیە زۆر جار بۆ هەموو یاریەکان چۆن ئەڵێی دووبارە ئەکرێت ئێمە ئەڵێین چۆن یانەیەک ئیسفادە لە یاری یەکەم ئەکا یانەیەکیش باجی یاری یەکەم ئەکا بۆ منە یانەی ئەرسیناڵ باجی یاری یەکەمی یە کە لە یاریگای خۆیدا لە بیدایەتەوە یانەی ئەتلەتیکۆ مەدرید تەڕدێکی لێکراوە گۆڵێکی هەیە نەیتوانی ئیحتفاز بەو گۆڵەوە بکا یاخود بتوانێت عەدەدی گۆڵەکەی کا زیاتر تا لە ئاخیرا بە هەزمە مرتدەیەک گریزمان گۆڵی تەعادولی لە یانەی ئەرسیناڵ کردەوە بە دە یاریزانەوە هەر ئەتوانم ئەو دەقەی کە ئەو گۆڵەیان لێکرایەوە ئەرسیناڵ ئەو کاتە شکۆی بۆ ئەتلەتیکۆ مەدرید و بۆ سیمۆنی گێڕایەوانێ کە حەزێکیە کە بگاتە یاری کۆتایی بینیمان لە یاری دوێنێشەوە بە نەتیجە و بە یاری و بە هەموو شێ یانەی ئەتلەتیکۆ مەدرید بە بێ سیمۆنی کە لەناو یاریگای ئامادە بوو بەڵام لە دەرەوە وەکو سەربازێکی ون ئەم یاریزانانە ئەجوڵێنێ هەمووی وەکو چۆن ئەڵێی شۆڕەسوار لە یاریەکان ئەجەنگێن بەبێ بوونی هیچ یاریزانی باڵادەست زۆربەی یاریزانەکانی لە یانەکانی ئەوروپاوە گەڕێنراوەتەوە یاخود ئیزن دراون بەڵام وەکو دیگۆ کۆستا وەکو تۆرێز ئەوانە بەڵام کە یەنەوە بۆ لای سیمۆنی ئەگەرنەوە یاریزانەکانی ئاستی جارانی پێشووتر لە قیمەیان دەکەن، بۆیە بەو کۆمەڵە یاریزانەوە گەشتە یاری کۆتایی بە مستەوای خۆی و بە ئەدای خۆی. بە هەمان شێوەش بۆ یانەی مارسیلیا کە لەگەڵ یانەی رێد بۆڵ سالزبۆرگدا بوو، ئەتوانم بڵێم لە یاری یەکەمە کە 2-0 براوە بوو تا رادەیەک ئەرکی ئاسانتر بوو، بەڵام لە یاریگای خەسما زۆر جار کە تۆ لە یاریگای خۆتا نەوهێشت تیپی میوان تیپی خەسم گۆڵ کا تا رادەیەک ئەرکی ئاسانە، بۆچی ئەگەر تۆ لە یاریگای بەرامبەردا هەر کاتێک گۆڵکەی چانسی سەرکەوتنە وەکو بینیمان لە خولەکەی زیادکراوەکانە توانی بەو گۆڵە سەرکەوێ بۆ یاری کۆتایی. سپاسی ئامادەبوونی دارا جەلال ناوبژیوانی پلەیەکی عێراق و کوردستان ئەکەم کە لە بەرنامەی ئەمڕۆمە ئامادەبووی. سپاس بۆ ئێوەش. ئازیزانم تا بەرنامەکانی داهاتوو بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ. بەناوی خوای بەخشندە.